لە شەودا بوو بیرم چۆ سەر تۆ. درەنگ و زووی نییە هەق وەردەگری بە سەری تۆ. تۆ نەتزانی بۆ نان و چەند قڕانێ ئەڕبابت ئەفەرموێ ویژدانت وەلانێ. بە شان و بازووی خۆت زۆر مەنازە لە کوردستان ئەبێ دەرچی تازە. هەدەف چیە لای تۆ ئەو خەباتە لە کوێ پارەی لێ بێ لەوێ سەماتە. وە دووی ئاخوند و ڕیشپانان کەوتووی تۆ باش دەزانی لەبەر چاوی کوردان کەوتووی تۆ. خومەینی و تەواوی جەلادەکانی تونی بوون بە خوێنی کوردان ئەوەت باش دەزانی. بە نانی بێ ویژدانی تۆیان ڕام کرد ژیانیان لە خۆت و ماڵ و مناڵت حەرام کرد. گەلێک شاد بووی کاتێک ئەچووی بۆ حزوریان بۆ گرتنی خەڵاتێک یا دەرەجێک بۆ سەرشان. بە فەخرەوە ئەدوت ڕشتووتە خوێنی کوردان بەڵام ڕسوا بوون هەردەم لای دایکی شەهیدان. نە بۆ خۆتان نە ماڵ و نە مناڵتان سەرتان بەرز نەکرد ناو خەڵک یان کۆڵان. بە خۆدا بچنەوە و بیرێک بکەن لە خۆتان بەهای ئێوە چەندە لای عەجەم یان کوردان. بە جێی نانی جاشێتی هەڵگرە داسێ یاخۆ بفرۆشە قوماش یان لیباسێ توجارەت بکە ئەسڵەن بڕۆ بۆ عەیاشێ سەفای دونیا بکە بێ هیچ هەراسێ ناو خەڵک سەر بڵند بە و مەترسە لە هیچ باسێ پاسەوانی ماڵی خۆت بە و مەڕۆ بۆ ئەهوازێ لەگەڵ ماڵ و مناڵی خۆت بڕۆ بۆ سەیران مەترسە و تۆش بڵێ هەر بژی کوردستان کوردستان هی خۆتە و مەیدە بە شەیتان دابەشی مەکە بەسەر ئاخوندی جەماران ئەوانە دۆست نین باوەڕکە بە کوردستان ئەمانە ڕێگەیەک بوو ئیتر بۆتان وەگەرنە سەری خۆت هەڵگرە و ون بە جاشیەتی تەرک کە و سەر بڵند بە بە نانی جاشیەتی هیچت بۆ نەکرا تەنانەت ویژدان و ناموست لەدەستدا. پێشمەرگە هەردەم سەری بڵندە لە ماڵ یان لە شاخ یان لە کەفەندا.